هشتا ورگرتنی ڤاکسین لە سەنتەرەکانی ورگرتنی ڤاکسین وەکو پێویست نیە لە کاتێکدا وەزارەتی تەندروستی دڵنیایی دەدات تاکە چارەسەر بۆ کۆنترۆڵکردنی ژمارەی توشبووان ورگرتنی ڤاکسینە لەم سەنتەرە ڕۆژانە 200 کەس ڤاکسین وەردەگرن بەڵام ڕێژەکە بەردەوام بەرز دەبێتەوە بەڕێوەبەری کارگەری سەنتەرەکەش دەڵێت لە دوای بڕیارەکانی لیژنەی باڵای کۆرۆنا ڕێژەی هاوڵاتیان بۆ وەرگرتنی ڤاکسین زیاتر بووە بەڵام هاوڵاتێکی زۆریش هەیە کە تا ئێستا وەریان نەگرتووە هەموو هاوڵاتێک وەری دەگرێت بەتایبەت ئەوانەی سەفەر دەکەن یان ئەوانەی نەخۆشن ناوی ئەنووسێت تۆماریەکە لە سیستەمی ئەوەی ڤاکسین زۆر زۆر ئاسایە ئیمڕۆ تۆماریەکە بەیانی نامەی بۆ تێتە تۆ وەری دەگری ڤاکسینە ڕێژەی وەرگرتنی ڤاکسین زۆر زۆر باشترە بووە بەرەو باشتریش دەچێت ئینشاڵە وەرگرتنی ڤاکسین لە دوایەوەی کراوە تا ناچاری ڕێژەکەی لە بەرزبوونەوەدایە و لە سنووری پارێزگای هەولێر زیاتر لە 50 سەنتەری تایبەت بە پێدانی ڤاکسین کراون وتەبێژی بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر ئاشکرای دەکات تا ئێستا 250 هەزار کەس ڤاکسینیان وەرگرتووە بەشێکی زۆریش ناوی خۆیان تۆمار کردووە بۆ ئەوەی ڤاکسین وەربگرن بۆ لە ئێستادا بینیمان دوای ماوەیەک لە پێدانی ڤاکسین داخوازی لەسەر ڤاکسین کەم ببووە بۆیە ئێمە هەڵمەتەکانی هۆشاریمان دووپات کردەوە دەستمان کردەوە بە هەڵمەتە هۆشاریەکان پێکهێنانی تیمێکی گەڕۆک کە لە هەموو شوێنە گشتیەکان و پەبلیک سایتس یعنی لە شوێنە گشتیەکان ڤاکسین بە هاوڵاتیان دەن کە تیمی پزیشک و کارمەندی تەندروستی و کارمەندی ئایتی تێدایە بۆ ئەوەی لە ناو سیستەمیش هەمان شێوە داتاکان تۆمار بکرێت بۆیە ئێمە لە ئێستا دوای ڕێکارەکانی گرتمانە بەر لە ڕێی بڕیارەکانی ژووری ئۆپەراسیۆن و هەروەها ئەو ڕێکارە هۆشیاریانەی کە ڕامانگەیان ئێستا دەبینین بەدەمەوهاتنی ڤاکسین زیاتر بوو هاوڵاتیان زیاتر ڕوو لە بنکەکان دەکەین نزیکەی لە 120 خەڵکی پارێزگای هەولێر یەک ژەمی ڤاکسینیان وەرگرتووە و لە 115 هەردوو ژەمەکەیان وەرگرتووە لە ماوەی دوو مانگی ڕابردوودا ڕێژەی وەرگرتنی ڤاکسین کەمی کردووە ئێستا هەر کەسێک ناوی تۆمار بکەن ڕاستەوخۆ ڕۆژی دواتر دەتوانێت بچێت ڤاکسین وەربگرێت ئەمە جگەلەوەی 12 تیمی گەڕۆک دروست کراوە بۆ ئەوەی لە ناو شار و گوند و شارۆچکەکانیش ئەوانەی ناتوانن بگەنە سەنتەرەکان ڤاکسین وەربگرن ڕێناس عالی کوردستان 24 هەولێر